ئەو کەمپە پێویستی بەوە هەیە بەڕاستی ئەمن و ئاسایشی زیاتر بپارێزرێت و ئارامی تێک نەچێت و ڕەوشەکە بە ئاراستەیەک تەتبیقێک بکرێت لە وەزعی ژیانی خەڵقی لەوێدا کە ئەو گەمارۆی لەسەرێتی کۆتایی پێ بهێنرێت تاکو بەڕاستی هیچ کاتێک ئەوانەی کە دوژمن بە نەتەوەی کوردن و دوژمنن بە ئینسانیەت و مرۆڤایەتی هیچ هەلێک نەقۆزنەوە بەرامبەر بەوەی کە هێرشەکانیان چڕوپڕتر کەنەوە لەسەر کۆمەڵێک خەڵک کە لە شوێنێکدان گەمارۆ دراون ئەم کەسانە مافی ژیانیان هەیە مافی ئیشکردنیان هەیە مافی خوێندنیان هەیە مافی دەستەبەرکردنی ژیانی کۆمەڵایەتیان هەیە هەموو ئەو مافە ئینسانیانەی کە مرۆڤێکی ئاسایی پێیەتی ئەوانیش وەک ئینسان پێویستیان پێیەتی و ئەوانە بەشێکن لە لە نەتەوەی کورد، ئەوانە بەشێکن لە هاونیشتیمانی و هاوڵاتی کوردستان کە پێویستە ئەوانە دەعمی زیاتر بکرێن، پشتیوانی زیاتر بکرێن، زیاتر بپارێزرێن و زیاتر ئەمن و ئاسایش بۆیان بەرقەرار بێ و بتوان سنوورەکانیان کە لەو کەمپەدا پارێزراوتر بێ بۆ ئەوی هیچ کاتێک داعش هەلی ئەوەی بۆ هەڵنەکەوێت کە پەلاماری خەڵقی ناو کەمپەکە با و زەرەر و زیان بە دانیشتوانی ناو کەمپەکە بگەیەنێ. لە ڕاستیدا من ئاگاداری ئەم بابەتە نیم و ئاگادار ڕەوشی ئەم بەڕێزان نیم لەوێ، بەڵام ئەمەی کە جەنابت باسی دەکەی گەر لە شوێنی خۆی بێ بە ئەکیدی کە مەقابیلی قبوڵ نیە و ناکرێ بە هیچ شێوەیەک هیچ کەسێک بخرێتە ژێر حەسار و گەمارۆدانەوە. ئەگەر بە مەبەستی پاراستن بێت سیغەیەکی تر وەردەگرێ، بەڵام گەر مەبەستی تۆقاندن و ڕێگە پێنەدان بێ بۆی کە هیچ هاوکاریەکیان بۆ بڕوا لە ڕێگەی مافی مرۆڤ ئەمە کارێکی ڕەتکراوەیە بە هەموو وردەکاریەکانیەوە نابێت شتی وا ڕووبدات و ئێمە وەکو پەرلەمانی کوردستان هەوڵدەین کە بەدواداچوون بۆ ئەم پرسە بکەین و یاداشتێک بدەین بە لیژنەی مافی مرۆڤەوە کە بەدواداچوونێکی جدی بکات لە نزیکەوە ئاگادار ڕەوشی پەنابەرانی ئەم مەنتقەیە بێت بەتایبەتی کەمپی مەخمور تا بزانین بەڕاستی کێشەکە چۆنە وردەکاریەکانی ئاگادار بین بەڵام بەش بە حاڵی خۆم تا ئێستا ئاگاداری ئەم کێشەیە نیم بەڵام بە ئەکیدی ئەمە گەر بێت و کەسێک حەسڕ بکرێت ناتوانێت بەرگری لە خۆی بکات ئەمە هەر سروشتی حەیات وایە بۆیە ئێمە لە کاتدا کە مەنتقەکەمان لە ژێر کۆمەڵێک بەرپرسیارەتی گەورەدایە و لە ژێر هەڕەشەی ئەمنی گەورەدایە بە تایبەتی کە داعش لەسەر سنوورەکانمان لە زۆربەی ناوچەکانەوە نزیکە ئێمە دەبێت کارێک بکەین بۆی کە زەمینەسازی بسازین کە ئەمنیەتی ئەم مەنتقانە بەقوەت بکەین نە خەڵک بخەینە ژێر حەسار و گەمارۆدانەوە.